کوچک بە ماوەی 24 ساڵ لە ژێرزەمینێکدا زیندانی دەکرێت. چیرۆکی ژیانی کراوەتە فیلمێکی بەناوبانگ. ئەو کچە کێیە؟ لەلایەن کێوە زیندانی کراوە؟ ئێلیزابێس فریتزل. ئەو کچەی دوای 24 ساڵ ئاسمانی بینیەوە. بێگومان زۆرێک لە ئێمە بینەری فیلمی ڕۆم بووین کە لە ساڵی 2016 بووە خاوەنی خەڵاتی ئۆسکار. چیرۆکەکە باز لە کچێک دەکات کە ڕفێندراوە لە ناو ژوورێکدا بۆ ماوەی 24 ساڵ لە ژێر زەمینێکدا زیندانی کراوە. بەهۆی ئەوەی بۆ ماوەیەکی زۆر لەناو ئەو ژوورەدا زیندانی کرابوو، بڕوای بەخۆی و منداڵەکانی هێنابوو کە گردوون تەنها گزارشتە لەو ژوورەی کە هەیە. لە دەرەوەی ئەو ژوورە هیچ شتێک بوونی نییە. گەر لەو چیرۆکە ورد ببینەوە دەزانین کە چەند ترسناکە. بیر لەوە بکەرەوە تەنها بۆ یەک مانگ لە ناو ژوورەکەتدا زیندانی بکرێیت. چیت بەسەر دێت؟ ئێستا بیر لەوەش بکەرەوە کە ئەو فیلمە لە چیرۆکی ڕاستەقینە وەرگیراوە. باز دەوە دەکات کە کچێک بۆ ماوەی 24 ساڵ بەو شێوەیە زیندانی دەکرێت. لە نیسانی ساڵی 2008 ئەو تاوانە ئاشکرا کرا کە کچێک بە ناوی ئێلیزابێس فریتزل بۆ ماوەی 24 ساڵ زیندانی کراوە. بەڵام ئەوەی قێزەونە لەم چیرۆکەدا ئەوەیە کە ئەو کەسەی زیندانی کردووە تەنها تاوانبارێک یاخود کەسێکی بێگانە نەبوو، بەڵکو باوکی بوو. شایانی باسە تەنها زیندانیشی نەکرد، بەڵکو ئەشکەنجەی دەدا، دەستدرێژی سێکسی دەکرد سەری. لە ئەنجامیشدا حەوت منداڵی لێی بوو، یەکێکیشیان کۆچی دوایی کرد. ژیانی ئێلیزابێس گۆڕا بۆ دۆزەخێکی گەورە. لەو کاتەی باوکی بانگی دەکا و داوای لێ دەکات یارمەتی بدات لە دانانی ئەو دەرگا ئاسنە نوێیەی کە بۆ ژێر زەمینەکە کڕیویەتی. دوایەوەی کە دەرگاکە دادەنێت، جۆزێفی باوکی بە مادەیەکی بێهۆشکەر کچەکە بێهۆش دەکا و لەو ژوورەدا زیندانی دەکات. جۆزێف بەشی خوارەوەی ماڵەکەی کردە زیندانێک بۆ کچەکەی. سەرەتا ئەستا بە دروستکردنی ڕاڕەوێکی درێژ. پاشان دەرگایەکی هاوشێوەی دیوارەکەی دروست کرد کە هیچ کەسێک هەستی پێ نەدەکرد کە ئەوە دەرگایە. لەوێشەوە ڕێڕەوێکی تر هەبوو کە دەگەیشتە سەر ژوورێک. بەڵام لەوێشەوە چەند دەرگایەکی تر هەبوون کە دەگەیشتنە سەر ژوورێکی بچووک کە شوێنی زیندانی کردنی کچەکەیەتی. هەموو جارێک کچەکەی دەبەستەوە و دەستدرێژی دەکردە سەری. کچەکە چەند هاواری دەکرد، بەڵام هیچ کەسێک گوێی لێ نەبوو. دوای هەفتەیەک لە دیارنەمانی دایکی ئێلیزابێس چووە لای پۆلیس، ئاماژەی بەوەدا کە کچەکەی دیار نەماوە. بۆ ئەوەش جۆزێفی باوکی بە زۆر نامەیەک بە کچەکەی دەنووسێت کە تێیدا دەڵێت من پەیوەندیم بە یەکێک لە لایەنە دینیەکانەوە کردووە و لەگەڵ ئەواندا دەبم و هەرگیز ناگەڕێمەوە. ئەو نامەیە نیشانی پۆلیس دەدات. جۆزێف بۆ چەند ساڵێک کچەکەی زیندانی کرد و سێ ڕۆژ جارێک سەردانی دەکرد. گەر بێزاریش بووایە ئەوە بۆ چەند ڕۆژێک کارەبا و ئاوی لێ دەبڕی. دوای چەندین ساڵ کاتێک کچەکەی ئێلیزابێس نەخۆش دەکەوێت زۆر لە باوکی دەپاڕێتەوە کە بیگەیەنێتە نەخۆشخانە. کاتێک دەیباتە نەخۆشخانە پزیشکەکان دەڵێن کە بەدەست بەدخۆراکییەوە دەناڵێنێت. بەڵام بارودۆخەکەی مایەی گومان بوو چونکە هیچ ناسنامەیەکی نەبوو. ئێلیزابێسیش داوای کرد کە باوکی بیباتەوە لای کچەکەی. ئەویش بە داواکەی ڕازی دەبێت. لە ڕاستیدا پلانی وابوو گەر شتێک ڕووبدات بەسەر کچەکەیدا بشکێتەوە. بوونیان جێگەی گومان بوو. پزیشکەکان پەیوەندیان بە پۆلیسەوە کرد. جۆزێف دەستگیر دەکەن، دەست دەکەن بە لێکۆڵینەوە. ئێلیزابێس داوای ئەوەی کرد کە پارێزگاری لێ بکەن ئەو کات دەتوانێت دان بە هەموو شتێکدا بنێت. سەرەتا باوکی نکوڵی لێ دەکا و دەڵێت کە بە ڕەزامەندی کچەکەی بووە، بەڵام بڕوای پێ ناکرێت. لە دادگا سزای هەتاهەتایی بەسەردا دەسەپێنرێت. لە زیندانی ئەو کەسانەی کە باری دەروونیان ناتەواوە زیندانی دەکرێت و لەوێ چیرۆکەکە کۆتایی پێدێت.